هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە لە درێژەی زنجیرە بەرنامەکانمانە دەربارەی شێرپەنجە هاتینەوە خزمەتتان ئەڵقەی پێشووی چارە تایبەت بوو بە قەڵەوی و شێرپەنجە و خواردن و دابەزاندنی کێش وەک بۆمان باسکردن کە قەڵەوی پەیوەندیدارە بە سیانزە جۆری شێرپەنجەوە، ئەم ئەڵقەیە تایبەتە بە خۆ دەربازکردن لە قەڵەوی و چەوری زیادەی لەش بەڵام لەباتی خواردن بە تەنیا ئەمجارە باسی وەرزشە بە تەنیا کە هەمیشە باسی ئەم باسانە ئەکەین. خواردن نیوەی باسەکەیە، وەرزشیش نیوەکەی تر. ئەم ئەڵقەیەمان تایبەتە بە وەرزش و شێرپەنجە و دابەزاندنی کێش. هەر لەبەرئەوەشە بەم تیشێرتەوە من دەبینن کە ئەڵقەکە زیاتر وەرزشی و کاژوەڵانەیە، بە شێوەیەکی ئاساییانە جێبەجێی دەکەین. بۆ مەبەستە میوانداری یەکێک لە ڕاهێنەرە وەرزشیەکان ئەکەین کە بە سوپاسەوە مامۆستا ڕەوەند محەمەد عەلی یان ڕەوەندی حەمە بچکۆل لەگەڵمانە. بۆ دەستپێک ئەمانەوێ بزانین چی هەڵبژێرین لە جل و لە پێڵاوەکان. مامۆستا ڕەوەند پاش سپاس بۆ ئامادەبوونە لە بەرنامەکە. ئێمە لەم بەرنامەیە لەم بەشی کە لەگەڵ بەڕێزتا کارەکەین زیاتر مەبەستمان لە وەرزشی ناو هۆڵەکان و ناو ماڵەکانە کە خەڵک خۆی جیهازی هەیە لە ماڵەوە یان دێتە ناو هۆڵەکانەوە وەرزشەکە. یەکەم جار ئەگەر بمەوێ ئەم جلانە بگۆڕم بۆی کە ئامادە بم بۆی کە وەرزش بکەین و باسی سوودەکانم بۆ بکەیت و باس لە کارە ڕاست و کارە هەڵەکانی وەرزشکردن بکەین. ئێستا من لێرە لەگەڵ خۆما سێ دەست جلم هێناوە. ئەمم هێناوە کە تەراکسوتی سەروخوارە و لایلۆنی پێوەیە و عارەقی زۆر پێوە ئەکەمەوە. بەڵێ کە ئەوە گونجاو نییە. گونجاو نییە. گونجاو نییە. بۆ؟ لەبەرئەوەی جیسم وا باشترە کە هەواگۆڕکێی هەبێ، ئەو ئارەقە بڵێین گەر زیاد لە حەد بێتە دەرەوە یاخود بەهۆی شتێکەوە بێتە دەرەوە زیانمان پێگەیەنێ، ئەو خوێ و ئەملاحانەی کە لە جیسم یەتە دەرەوە بەهۆی ئەوەوە باش نییە، بەهۆی تەمرینەکەوە باشترە هەواگۆڕکێ هەبێ باشترە. باش کەواتە ئەوەی کە لایلۆنی پێوەیە باش نییە بۆ ناو هۆڵ و بۆ ناو ماڵەکانیش. گونجاو نییە بە هیچ شێوەیەک. باشە. کەواتە با بخەینە ئەم لاوە. ئەمەی تریشم هێناوە، ئەمە دەستێکە تەراکسوتێکی درێژە با بڵێین. بەڵێ. خوارەوە تەراکسوتی درێژە و بەم شێوەیە. تەراکسوتێکی درێژە لەگەڵ تیشێرتێکی قۆڵ کورتە. ئەمەیان چۆنە؟ ئەمە ئەتوانین بڵێین گونجاوە، بەڵام با سەیری سێهەمیش بکەین بزانین کامیان گونجاوترە، چونکە ئەمە ئەتوانی زیاتر لە فەسڵی زستانا بەکاری بێنی چونکە درێژە. باشە. ئەوی تریان وابزانم شۆرتی لەگەڵایە. بەڵێ شۆرتی لەگەڵە. شۆرتەکە گونجاوترە. گونجاوترە باشە جا با من ئەمەش هەڵواسمەوە. بەڵێ. باشە ئەگەر جلی زۆرتر لەبەرا بێ عارەقی زۆرتر بکەیتەوە سوودی زۆرتری نابێت؟ سوودی زۆرتری نابێت چونکە ئەو ئاو و خوێ لە جیسم یەتە دەرەوە هەر لەگەڵ بڵێین خواردنەوەی ئاو و خوێکە دیسان و جیسم وەری ئەگرێتەوە پێویست ناکا ئێمە کارێک بکەین ئەو ئاو و خوێیە زیاد لە پێویست بێتە دەرەوە باشە. بەهۆی جلەوە. ئەمەی سێهەمیان هەم بە کێش لەوان کەمترە. کێشی کەمترە بەڵێ. بەڵێ هەم ئەمەی سەرەوەیان نیوقۆڵە. نیوقۆڵە و مادەی لۆکەشی زۆرترە و نایلۆنی زۆر کەمە یانی هەستەکەم ئەمە لە هەموویان گونجاوترە. ئەمەشیان کە شۆرتە لە هەموویان گونجاوترە؟ بەڵێ. باشە ئەمە بە نیسبەتی جلەکانەوە مە هەڵەبژێرین. بەڵێ. باشە بە نیسبەتی پێڵاوەکانەوە. پێڵاوەکان من چێکێکم کرد پێش دەستپێکردنی بەرنامەکە. بەڵێ. ئێمە ئەگەڕین بە دوای پێڵاوێکا کە کێشی کەم بێ و لە هەمان کاتدا بنی زۆر نەرم بێ و هەوا مەجالی هەواگۆڕکێشی هەبێت بۆ ئەم فەسڵە بە تایبەتی کە فەسڵی هاوینە من ئەمەیانم بە باشترین زانی. ئەم بۆ ناو بۆ ژووریشەوە؟ بۆ ژوورەوە بەڵێ. باشە گەر لە حاڵەتێکا بۆ ئەوە نەبێ خەڵک ئەم پێڵاوە ئاساییانە بڵێ ئێمە کە کالەی سپۆرتی پێڵێ یا کالەی کالەی سپۆرت گرنگە کە بنی زۆر نەرم بێ بۆی زەخت نەکەوێتە سەر جومگەکان و فەقەرات و پشت و ئەوانە مەجالی هەواگۆڕکێی هەبێ تەسک نەبێ ئەمە یەکێکە لەو پێداویستیانەی کە زەرورە بۆ ڕاکردن یاخود بۆ پاسکیل. بۆ ڕاکردن بۆ پاسکیلیش بەڵێ. باشە جا من لەوانەیە تێبینیتان کردبێ بەم تیشێرتەوە تۆزێک کێشی لەشم زیایی کردووە لەوانەیە هەندێک پێیان وابێ کە باریکی و لەشجوانی تەنها بۆ جلی جوان گرنگە لە کاتێکا کە قەڵەوی دووەم هۆکارە بتوانین کە بەهۆیەوە ڕێگە لە شێرپەنجە بگرین بە شێوەیەکی گشتی شێرپەنجە دوو هۆکاران هەیە کۆمەڵێکیان لە ژێر دەسەڵاتی خۆمانا نیە کە بریتیە لە تەمەن و پێشینەی خێزانی و هەڵکەوتەی بایۆلۆجی لەشی کەسەکە بەڵام کۆمەڵێکی تریان لە ژێر دەسەڵاتی خۆمانایە باوترین هۆکاران بریتیە لە جگەرە کێشان دووەم باوترین بریتیە لە قەڵەوی. خاتوو ڕێزان کە پەیامنێری کوردسات نیوزە پیاسەیەکی کردوو بەناو هاوڵاتیانە بۆی کە بزانن تاکو چەند زانیاریان هەیە دەربارەی دووەم باوترین هۆکاری شێرپەنجە کە بتوانین ڕێگەی لێ بگرین. بینەرێکی پیاسەکەی ئەو بن تاکو ئەو لەگەڵ هاوڵاتیان ئەڕوا من جلەکانی خۆم ئەگۆڕم و لەگەڵ مامۆستا ڕەوەند بەردەوام ئەبین بۆی کە بزانن شتە ڕاست و هەڵەکان چیە لە وەرزشکردنی ناوماڵ و هۆڵەکان و وە هەروەها بە کامە ئەڵێین وەرزش. لەگەڵمان بن. قسەمان بۆ بکە لەسەرەوەی دووەمین هۆکاری شێرپەنجە چییە؟ ئایا مەعلومات هەیە لەسەرەوە؟ نا وەڵا. ئەی یەکەم هۆکار چییە؟ یەکەم هۆکار نازانم وەڵا. یەکەم هۆکاری شێرپەنجە جگەرە کێشانە. بۆی وەڵامەکە بزانی ئەم پاکەتە بکەرەوە. ئەم نووسینە بخوێنەوە. قەڵەوی. قەڵەوی دووەم هۆکاری شێرپەنجەیە. تا چەند بەڕێزتان بیر لەوە کەنەوە کە کێشی خۆتان دابەزێنن بۆ ئەوەی نەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە تووشی شێرپەنجە ببی؟ وەڵایی بە تاکیدی بە تاکیدیەوە حەزمان لێیە خۆمانیش دەتوانین خۆمان دابەزێنین. لە ئێستایا تۆ تەمەنت چەنە و کێشت چەند کیلۆیە؟ 2003 و شانزە ساڵم و کێشیشم 115 کیلۆیە. بەڕای من بەڕای من دووەم هۆکار یەکەم جگەرەیە دووەمیان پیسبوونی ژینگەیە. نا دووەم هۆکار ئەوە نەبوو دووەم هۆکار لەم پاکەتە نووسراوە جا بیکەرەوە و بیخوێنەوە بزانم دوای ئەوە چ بڕیارێکەی فەرموو. قەڵەوی قەڵەوی. ئایا خۆت بە قەڵەوە زانی؟ تەبعەن ئەرەوەڵا لەسەر و سە کیلۆ بڕیارەدەم بەڵام کاتیشم تۆزە کاتم کەمە هۆکاری هۆی ئیش و کار و کاسبیەوە داوامم هەیە بۆیە تۆزە مەجالم کەمە جینە حەزم لە وەرزش هەیە و وەرزشەکەم تەمەن ئینشەڵا بڕیار بدەم وەرزش بکەم. دووەم هۆکاری شێرپەنجە وەڵاهی زۆر شت دەگرێتەوە دووەم هۆکاری شێرپەنجە پیسبوونی ژینگە خواردنە لە بەسەرچووەکان یانی کەش و هەوا ئەم شتانە هەمووی بۆ دووەم هۆکاری شێرپەنجە ئەگەڕێتەوە. کە ناوێک کەو لەم بۆکسایە بیکەرەوە بیخوێنەرەوە بۆی بزانی کە چیە. قەڵەوی. خۆی زۆر زۆر گرینگە ئینسان بە تەنگ تەندروستی خۆیەوە بێت ینی وەرزشکردن زۆر باشە بەس ئێمەی زۆربەی زۆرمان تەمەڵین ینی ئەوەنەی کە گرنگی بە خواردن ئەین گرنگی بە وەرزشکردن ناین. من وەکو خۆم ئەڵێم خواردنی پیس بە ماوە بەسەرچوو ژینگە. جگەرە کێشان یەکەم هۆکارە دوای جگەرە هۆکارێکی ترە. قەڵەوی من بیرم لەوە نەکرد بە ڕاستەکە وەرزش. ئێستا کە ئێمە لە دەرێ شارین دووکەڵی ئەو کارگانە و فڕیانی پاشەڕۆی پیس و لە شوێنەکان ئەوەیە تاکە هۆکاری سەرەکیە. خواردنی سەر عەربانە و شتەکان خواردنی سەر کراوە ئەمانە هەمووی توشبوون بە بەکتریایە دوایەوە ئەبێ بە نەخۆشی کە بوو بە نەخۆشی ئەو نەخۆشی لێ دروستە بێجا هەم لە ڕێگەی جگەرۆ و نێرگەلە و خوار ئەم خواردنە پیسانە. قەڵەوی. مامۆستا ڕەوەند ئێمە ئەمە دووەڵقەی چارە تایبەتە بە کەمکردنەوەی کێش. ئەڵقەی پێشوو باسمان لە خواردن و کەمکردنەوەی کێش کرد، ئەم ئەڵقەیە باسمان لە وەرزش و کەمکردنەوەی کێشە. لەوانەیە زۆر کەس بڵێ من چ پێویستم بە وەرزش کردن هەیە، بەس لە ڕێگەی خواردنەوە کێش بهێنمە خوارەوە و خۆم لە شێرپەنجە و دایان نەخۆشی ترە پارێزم. وەک ڕاهێنەرێکی وەرزشی و مامۆستای زانکۆی سلێمانی و پسپۆڕی بواری ڕاهێنانی وەرزشی چی ئەڵێی لە وەڵامی ئەوەیا؟ سەرەتا من پێم خۆشە تێبینییەک بەم، مەرج نییە ئەو کەسەی کە کێشی زیاد بێ کەسێکی ناتەندروست بێ. نموونەیەک بێنینەوە. یاریزانمان هەیە یاریزانی بەرزکردنەوەی قورساییە، یاریزانی زۆرانبازییە، هەندێک لە یاریزانەکانی گۆڕەپان و مەیدان و باسکە و ئەوانەش ئەوانەی تێکەوێت کە کێشیان زۆرە، بەڵام کێشیان بە ماسولکە زۆرە. ئێمە وەک ڕاهێنەر ئیشی ئێمە لەگەڵ ئیشی پزیشکا جیاوازییەکی ئەوتۆی نییە. پزیشک بە دەرزی و دەرمان گۆڕانکاری جەستەیی دروست ئەکا، گۆڕانکاری فسیۆلۆجی لە جەستەی کەسەکەیا دروست ئەکا. ئێمەی ڕاهێنەریش لە ڕێی ئەو پرۆگرامەی کە دایەنین گۆڕانکاریە فەسلەجیەکان دروست ئەکەین بە بەو ڕێنمایانەی کە لە کاتی تەدریب و لە کات لە دوای تەدریب ئەین بە کەسەکە. زۆر زۆر زەرورە بۆ هەموو کەسێک کە وەرزش بکات چونکە وەرزش نەکەیت. سوڕانی خوێن دروست نابێت، چالاکییەکانی جەستە دروست نابێت، هەنێک هۆڕمۆن هەیە کە پێویستە بەرزی بکەینەوە ئەوانە دروست نابێت، هەنێک هۆڕمۆن هەیە پێویستە ڕایبگرین نزمی بکەینەوە کە ئەوانە ئەو گۆڕانکاریانە دروست نابێت. ئێمە باسی ئەوانە ئەکەین ئەمڕۆ. باش. بۆیە من دایمە کە لەگەڵ عەفونکە لەگەڵ یاریزانێکە یا یەکێکە کە ئەوێت تەدریب بکات کۆمەڵێ پرسیاری زۆری لێ ئەکەم. یەکەم پرسیاری تەمەنی لێ ئەکەم. پرسیاری پێشینەی وەرزشی لێ ئەکەم چەنێک وەرزشی کردووە، پرسیاری خەوی لێ ئەکەم کاتەکانی خەوی کەیە لە کەیایە و کەیش ئەخەوێت بڵێن چەند سەعات ئەخەوێت، پرسیاری خۆراکی ڕۆژانەی لێ ئەکەم کە ئەمانە هەمووی زەرورە بۆی بتوانم پرۆگرامێکی تەندروستی بۆ دابنێم کە لەگەڵ کەسەکەیا بگونجێت. بۆ سەرنجی بینەران بۆ بەرزکردنەوەی ترپەی دڵ ئێمە بۆ پێوانی ترپەی دڵ لێرە ئەم ئامێرەمان هێناوە کە ترپەی دڵە پێوێ کە لە ڕێگەی کامێرایەکی بچووکەوە سات بە سات تۆماری ترپەکانی دڵی من ئەکات کە لە ڕێگەی ئەم هەستەوەرەوە ئەچێتە سەر پەنجەی دەستی من بۆ ئەوەی کە بتوانێت تۆماری سات بە ساتی ترپەی دڵی من کە ئێستا ئەم ئامێرە تەبعەن جگە لە ترپەی دڵ گەرمی لەش و فشاری خوێنیش ئەپێوێ بەڵام ئێمە ئەوانەمان off کرد و کوژاندمانەوە بۆ لەبەرئەوەی کە بتوان سەرنجتان تەنها لەسەر ئەو دوو شتە بێ یەکێکیان ئەو 98 کە ئەیبین ئەو ژمارەیە بە سپی نووسراوە سپیەکە ڕێژەی تێری ئۆکسجینە لە یەک خانەی لەشی مرۆڤە و سوورەکە ترپەی دڵە کە ئێستا ترپەی دڵی من 76 تاوەکو 80 یارییەکە یەت و ئەڕوا مامۆستا ڕەوەند. بەڵێ. ئەوەی کە تۆ بگەینە ئەوەی کە لە زمانی ئینگلیزیا پێی ئەوترێ heart یان بڵێین fat burning zone ئەوەی کە ئەو مەسافەی کە چەوری لەشی تیا ئەسووتێ چۆن ئەژمار ئەکرێ؟ من بۆ کەسێکی ئاسایی تەبعەن ئەمە باسەکەم کە کەسەکە وەرزشکارێکی ئاست بەرز نەبێ. بۆ خەڵکێکی ئاسایی. بۆ خەڵکی ئاسایی بۆی ئەمە نەبێ بە خاڵێک لەسەر. بەڵێ. 220 ناقسی تەمەنی کەسەکە. باش. ژمارەیەکمان بۆ دەرەچێ. ئەمە پێوترێت تینی ڕاهێنان بە حسابکردنی نەبزی دڵ، کە لێدانی دڵ. پێویستە کات لەوە زیاتر نەبێت ترپەی دڵ. ئەمە ئەگاتە لە چات لە سەتا سەتی لێدانی دڵی ئەو کەسە یانی تا ئەو range ە بڕوات ئەمە لە سەتا سەتێتی. باش. ئێمە پێویستە ئەو range ە بگۆڕین بیکەین بە لە سەتا 65 بۆ 85 و بەردەوامیش بین لەسەر ئەوە. باشە. ئەمە لەم حاڵەتەیا کە گەیشتینە ئەوە ئێستا بۆ بەڕێزت من حسابم کرد بەپێی ئەو معادەلەیە ئەکاتە نزیکەی لە سەتا سەد و ئەکاتە 140 لێدان لە خولەکێکا، تۆ کە گەیشتیتە ئەو لێدانە دەستەکەی بە چەوری سووتانن و هەوڵەین بەردەوامیش بین لەوە. باشە بۆ ئەوەش بۆ بینەران بزانن چۆن ئەژماریەکەن من 34 ساڵم تەمەنە 220 لێدەرکردن بە 34 34 لێدەرێنیتە دەرەوە لێکدانیەکەی بە سفر point 75 وەی کە ئەو ڕێژەیەتان بۆ دەرچێت بەڵێ. جا مامۆستا بۆی دەست پێ بکەین لە مەسەلەن بە پێ ڕۆشتنەوە بەڵێ. ئێستا ئەگەر بە ئامێرەکە دەست پێ بکەین ئەمە کەسێک کە لە ماڵەوە هەیبێت بە پێ ڕۆشتنەکە سەرەتا پێویستە بە پێ ڕۆیشتن بڕوا باشە. هەتاوەکو نەبزی دڵی وردە وردە بەرزەبێتەوە لێدانی بڵێن هەناسەدانی لەگەڵ ڕاکردنەکەیا لەگەڵ ڕۆیشتنەکەیا یەکسانە بێت بڵێن ئەگونجێت باشە پاش مامۆستا ئەوە ئەم ئینجا دەستەکەین بە ژمارەیە تۆ تەمرینەکە. ئێستا بۆم زیادەکەی بەڵێ. ئەم ژمارەیە بڵێن کە خەڵک لە ماڵەوە دەست پێکا بە چەند دەست پێ بکا باشترە؟ پرسیارێکی زۆر زۆر جوانە. مەسەلەی تەدریب فەلسەفەیە. بەڵێ. فەلسەفەی هیچ کەسێک بڵێین مودەڕیبێک لە مودەڕیبێکی تر ناچێت. بەس بە شێوەیەکی بە گشتی. شێوەیەکی گشتی. تەمەنەکان جیاوازە. باش. ئاستەکان جیاوازە. تۆ ناتوانیت ئەوە دیاری بکەیت. کەسێک کە هاوتەمەنی من بۆ نموونە هاوتەمەنی لە تۆ بێ 24 تا 44 هەنێک ئا لەم شتی 20 تر ساڵەی هەر تەمەنە. ئەیگۆڕێت. باشە. هەنێ شت. لەش ساغ بێ، نەخۆش نەبێ، کێشەی نەبێ. هەر ئەیگۆڕێت. تۆ باش. پێشینەیەکی وەرزشیت هەیە، لەوانەیە یەکێکی تر پێشینەی وەرزشی نەبێ. باشە. لەوانەیە یەکێکی تر گرفتی تەندروستی هەبێ، ئەژنۆی بێشێ، پشتی بێشێ. باشە. لەوانەیە بڵێن هەنێ شتی تر هەبێت لە کۆنتڕۆڵا نەبێ. لەبەرئەوە زۆر زۆر پێویستە ئاگاداری خۆی بێت، وا باشترە بیدار لەگەڵ ڕاهێنەرێکی زۆر شارەزایە بێت تا بتوانێت بۆی کۆنتڕۆڵ بکات. باشە ئێستا ئێمە لەسەر سێ point سێ ڕۆین. بەڵێ. ئەگەر بیکەین بە چوار ببورە من تەدەخولی ئیشەکەی جەنابیشت ئەکەم ئاساییە جار بە جار. لەبەرئەوەی تۆ کەسێکیت خۆت بەردەوام وەرزش ئەکەی ئاگاداری ئەوەم. باش. ئێمە زەرورە ترپەی دڵمان بگەینینە لە سەد بگەینینە 120 بۆ ئەوەی باشە. دەست کەین بە وەرزشەکەمان. ئێستا ئینجا بۆ بۆی یەکێک دەست پێ بکەین. بۆی دەست پێ بکەین لەبەرئەوەی ئێمە چیەکەین ئەمە مەجارێ بەس ئیحمایە. بەس گەرم خۆمان بوونە؟ خۆمان حازرەکەین. باشە. بۆی زەرورە لە دوای ئەمەش کەمێک تەمارینی stretching بکەی بۆ ئەو تەمرینەی کە من دامناوە. بۆچی؟ چونکە تەدریبی درێژخایان یەکێک لە کێشەکان ئەوەیە مەسەلەن هەیە ئەڵێ سەعاتێک سەعات و نیوێک ڕاکەم ئەمە زەرەرێکی زۆر زۆری لێیە چونکە هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرز دەبێتەوە کە هۆرمۆنێکی خڕوخێنەرە. ئێمە نامانەوێ ئەوە بەرز بێتەوە ماسولکەکان لە ناوە با زەرەرت پێ ئەگەیەنێ. ئێمە ئەمانەوێت تەدریبێکی چڕ هەڵبژێرین. تەدریبە چڕەکە ئێمە ناوی ئەنێین یاخود ناو نراوە HIIT. بەڵێ. ئەمە چۆنە؟ لەسەر treadmill ەکە ئەمە بۆ ئێمە ئەگونجێت. بەس لە دەرەوە بە شێوازێکی تریش ئەتوانین بیکەین. مەسەلەن یەک دەقیقە تۆ خێرا ڕاکەیت، دوو دەقیقە خاو. بەڵێ. تەبعەن هەیە ئاستی بەرزترە توانێت چی لێ بکات دەقەیەک خێرا ڕاکات دەقەیەک خاو. باشە. ئەمە لەسەر treadmill ئەمە ئەگونجێت بەس ئەگەر لە دەرەوە کردمان ئەتوانی 20 سانیە زۆر زۆر سەریع ڕاکەی دەقەیەک تا دەقە و نیوێک ڕاکردنێکی هێواش. ئەمە هۆرمۆنی گەشەمان بۆ بەرزەکاتەوە با ئەوە ئیزافە بکەم هۆرمۆنی گەشە بڵێین پێچەوانەیە پەیوەندیکی پێچەوانی هەیە لەگەڵ چەوریا هەتا هۆرمۆنی گەشە بەرز ببێتەوە چەوری جەستە کەمە بێتەوە ئەمە بۆیەک لە بیدایەتا باسم کرد ئێمە کار لەسەر هۆرمۆناتەکەین باشە باشە هۆرمۆنێکمان نزم کردەوە هۆرمۆنێکمان بەرز کردەوە بەڵێ بەڵێ ئێستا من ئەو وا نزیکەی سێ خولەکە لەسەر چوار و نیوە ڕۆم هێشتا 86 ئەوە دەلالەتە لەسەرەوەی کە لیاقەی بەڕێزت بڵێن چالاکی جەستەیی بەڕێزت بەرزە باشە درەنگە چێت بەرزە بێتەوە پێویستە من بۆت زیا بکەم باشە ئێمە فەرمووت لە چەندێکە ئەمە ئەمانە بگەینە چەند زەرورە بگەینە 120 ئەنجا دەستکەین بە وەرزشەکەمان. ئینجا دەست پێ ئەکەین باشە ئێستا من ئیتر ڕۆشتنەکەم هێواش هێواش خێراتر خێرا بێ و ئەکەین. چڵپەی دڵیشم بەرەو زیابوونە ڕاستە لە 93 بەڵێ. باشە. لەسەر ئەوە ئەڕۆین جا بیرمان نەچێت ئێمە وەکو ڕاهێنەر دایمە کە من پرۆگرامێک هەیەم بە یەکێک ئەوانی کە تەدریبی تایبەتیش ئەکەن لەگەڵ خۆما شتێکیان پێڵم ئەڵێم لە سا دەی لەسەر من لە سا نەوەتی لەسەر خۆت بۆ چونکە بە درێژایی ڕۆژەکە یان بە درێژای ڕۆژەکە یەک سەعات لەگەڵ منایە 23 سەعات بە تەنیایە ئەو 23 سەعاتە کۆنترۆڵی خواردن نەکا کۆنترۆڵی خەوت نەکا ئەوانە هەموو کێشەی بۆ دروستەکە بە ئامانجەکەی ناگات. باشە کە بە ئامانجەکەی ناگات ئێستا ئێمە لە مەسەلەی سوودەکانی وەرزشکردن ئێستا من تێری ئۆکسجین لە لەشمە لە خانەیەکی لەشمە لە هەر خانێکی لەشمانەوە و هەشتا بەڵێ ئەکرێ ئەم جۆرە وەرزشکردنە کە لە ناو هۆڵەکانە یان لە ناو ماڵەکانە لە ناو شوێنە داخراوەکانە بەڵێ بۆ بڕی ئۆکسجینی لەشیشم باش بێ؟ تەبعەن باشە بێت بۆچی ئستا فەترەیەکی تر خۆشت و بیرەرانیش ئەیبینن تۆ کەیتە مەرحەلەی هەناسەبڕکێ هەناسەبڕکێ یەعنی چی ئەمە حاڵەتێکە توشی خانەکانی لەشت ئەبێ یەعنی قەرزی ئۆکسجینی پێویستە هەناسە وەرەگری بە زۆر بەڵێ بۆی خانەکان تێر کەیتەوە دیسانەوە ئەمە چی دروست ئەکا؟ گونجاندنێک، تەکەیفێک دروست ئەکا کە بەردەوام تۆ خانەکانت وا بکا کە ئۆکسجینی زۆرتر ڕاکێشێت. کەواتە ئێمە سوودیشمان بینی لەوە. زۆر باشە. جا ئێمە ئێستا وا خەریکین وردە وردتر پێ دڵم بەرز ئەکەینەوە بۆ 103 هێشتا زیاترمانەوێ هەتاوەکو ئەوەی کە بگاتە ئەو ڕێژەی کە مامۆستا ڕەوەند پێویستی پێیەتی. هەتاوەکو ئەو کاتەی من لێرە خەریکە بم خۆم گەرمترەکەم و بگەمە ئەو ڕێژەی کە مامۆستا ڕەوەند پێویستی پێیەتی کە لە 120 ەوە ئەڵێ وەرزشەکە دەست پێ ئەکا ئەوەم پێنج خولەک زیاترە بە خێرایی ئەڕۆم هێشتا نەبووە دەچیە لای بەڕێز چێنەر عەبدولقادر ئەو باس لە وەرزشی دەرەوەی هۆڵ یان ڕاکردنی دەرەوەی هۆڵەکە لە هەڵبژاردنی جل و کالەکانە تاکو ئەو کاتە من هەوڵێم خۆم گەرمتر بکەمەوە و بێمەوە خزمەتان لەگەڵمان بن. جلوبەرگ و پێداویستەکانی خۆمان زۆر زۆر گرنگە گرنگترینیان ئەوەیە تۆ پێویستەکا پێڵاوی ڕاکردن لە پێ بکەی بۆ ڕاکردن زۆر زۆر گرنگە ناتوانی بە جۆرێک ترەوە پێڵاو بە جۆرێکی تری پێڵاوەوە ڕاکردن بکەی ئەمە هەڵەیە لەوانەیە تووشی پێکانت بکات لەوانەیە بێزارت بکات لە ڕاکردن بۆ نمونە ئێمە ئێستا سێ جۆر پێڵاوی مارکەی نایکمان هێناوە ئەمە جۆرێکیانە ئەمە جۆرێکی تریانە یان بۆ نمونە ئەمەش جۆرێکی تریانە کە من بەکاریێنم بۆ ڕاکردن ئەوەی کە تایبەتە بۆ ڕاکردن زۆربەیان لێی نووسراوە running پاشان بنەکەی ئەستوورترە هەروەها بە ئامێری وا دروست کراوە کە تایبەتە بە ڕاکردن، تۆ ئەزانی لە کاتی ڕاکردنا کە قاچ دائەنێی سێ هەندەی کێشی خۆت قورسای ئەچێتە سەر پێڵاوەکانت واتە گەر تۆ 80 کیلۆ بی 240 کیلۆ لە یەک جارە کە قاچ دائەنێی هێز ئەچێتە سەر پێڵاوەکانت بۆیە زۆر زۆر گرنگە پێڵاوەکانت. تایبەت بێ بە ڕاکردن بۆ نمونە ئەم جۆرە پێڵاوەیان کە هەر نایکە نوسراوە training ئەمانە واتە بۆ مەشق کردنە لە ناو هۆڵێکا نابێت تۆ ئەمە بەکاربێنی بۆ ڕاکردنی ماوە درێژ یان ئەم جۆرەی تریان نایک ئەمە کالەی ستایڵە واتە بۆ جوانی لە پێ ئەکەی لەگەڵ کاوبۆیەکا لە دەرەوە ناتوانی بەمەوە ڕابکەی جۆرێکی کەشمان هەیە لە کالەی تایبەت بە ڕاکردن کە ئەمەیان ئەمەیان بۆ trail running ئەبێت واتە ڕاکردنی ناو شاخ و داغ ناو سروشت ئەمەیان زۆر تایبەتترە زۆر پێویستترە ئەمەیان کە سەلەمۆنە ئەم ئەم کالەیە ئەمەیان کێشەکەی قورسترە بەڵام پتەوترە بۆ نمونە ئاو ناچێتە ناوی عارەق لێتە دەرەوە زۆر بە تەکنیکێکی بەرز دروست کراوە ڕاستە کە ڕاستە ئەم کالانە گرانن ڕاستە ئەمانە نرخیان لە سەد دۆلار 150 دۆلار ئەچێ بۆ 200 دۆلاریش بەڵام بیرتان بێ تۆ 150 دۆلار ئێستا سەرف کەی بۆ کارەیەکی ڕاکردن باشترە وەک لەوەی لە دواڕۆژا بچی 2000 دۆلار بی بە نەشتەرگەریەک دابەزاندنی کێش باشترە لەوەی کە تۆ بچی داو دەرمان بکری کاتێک کە تۆ شەکرەتە زەختتە بچی بۆ ببینینی دکتۆر واتە 150 دۆلاری ئێستا لەوانەیە دوو 3000 دۆلاری داهاتووت بۆ بگێڕێتەوە، لەوانەیە لە داهاتوودا بتوانی سوود لەوانە وەربگری، ئەمە خاڵێکی گرنگە، ڕاستە لە کۆنەش لە دەستی دوو کالە هەیە بۆ ڕاکردن ئەشێ ئەمانە مارکەی باشیشن، بەڵام بیرتان بێ ئەو کالانە پێشتر لەلایەن کەسێکی کەوە بەکار هاتووە، ئەو کالەیە شێوازی قاچی کەسێکی کەی پێش تۆی وەرگرتووە، کە تۆ لە پێی ئەکەی ئەو کالەیە بنەکەی ئەو ئەو مادەیەی تیا نەماوە چۆن ڵی مادەکەی ستۆک بووە وەکو پێویست نیە لەوانەیە ئەو کالەیە بۆ ڕۆشتنی ئاسایی بۆ ڕۆژانە ئاس جوان بێ بەڵام بۆ ڕاکردنی ماوە درێژ یان بۆ trail running نابێ بۆ شاخ و داخ چکم ئەمە بنەکەی ئەگەر سەیری کەی بنەکەی تەواو گرنج گرنجە نایەڵێ تۆ بخزێی لە ناو شاخ و داخا بەڵام ئەو کالەی کە بنەکەی ڕۆشتووە یان ئیسفنجەکەی ناوی نەماوە یان لەوانەیە دڕاوێکی تیا بێ و دوورابێتەوە ئاوی تێ ئەچێ لەبەرئەوە بە کەڵکی تۆ نایە بۆیە ڕەزیل مەبن 150 200 دۆلار بەکار بێنن بۆ تەندروستی خۆتانە ئەمە ئێمە پێمان عەیب نییە لامان ئاسایە مۆبایلێکی هەزار دۆلاریمان پێ بێ بەڵام لامان ئاسایی نییە کە بۆ تەندروستی خۆمان شتێکی باش بەکار بێنین ئەوە کالەمان تەواو کرد ئینجا جلوبەرگی تر پێویستە کا تۆ لە کاتی ڕاکردنا بەتایبەتی ئێستا کە هاوینە پلەی گەرما بەرزە جلوبەرگی تایبەت بە ڕاکردن لەبەرا بێ تیشێرت و فالینە ئەوانە لێی نوسراوە fit dry ئەگەر ببورە dry fit ئەگەر سەیری ئەمە بکەی ئەمانە زۆر زۆر سوکن کێشیان زۆر زۆر کەمە ئینجا عارەقەکە لە لەشتا هەڵەمژێت ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە بەکاری بێنی یارمەتی لەشتەدا کە هەوای بەرکەوێ وا ئەکات کە تۆ هاوکاری بکەن زۆرێک لە هاوڕێیان لە لە ئەبینین ئێمە لە کاتی ڕاکردنە بەم گەرمای هاوینە جلی زۆر زۆر ئەستوور لەبەرەکەن یان ئەچن نایلۆن لە لەشیان ئەبەستن تاکو بیانەوێ عارەقی زۆر بکەنەوە خۆی لە ئێستادا ئەوە کارێکی ڕاست نییە هەڵەیە چکونکە تۆ نایلۆنێک لە بۆ لە ناوچەی کەمەرێ ئەبەستیت وا ئەکات ئاو لە لەشت بێتە دەرەوە ئەمە مانای ئەوە نییە کە تۆ عارەقت زۆر کردووە بەهۆی ئەو نایلۆنەوە کالۆری زۆرت سووتانووە نەخێر ئەمە تەنها ئاوی لەشتە ئەڕوات و دواتر یەتەوە جێگەی لەبەرئەوە تا ئەتوانن جلێکی تەنک و کورت و فش لەبەر بکەن لێی نوسراوە dry fit ئەمە تایبەتە بە ڕاکردن عارەقەکانی لەشتان هەڵەمژێت ئەمە زۆر زۆر پێویستە بیریشتان بێت ڕاکردن هەندێ جار ئێمە لێی بێزارەبین واتە تۆ پێویستەکات چێژ بەی بە ڕاکردنەکە دوو خاڵی گرنگ هەیە پێتان ئەڵێم بۆ پێداویستیەکانی خۆتان ئەتوانن چێژی لێ وەربگرن یەکێ لەوانە ئەتوان لە کاتی ڕاکردنە headphone بەکاربێنن زۆر زۆر ئاستمە بە بێ headphone بتوانی ڕابکەی من یەکێ بووم لەوانەی کە حەزم لە ڕاکردن نەبوو بێزار بووم لێی بەڵام هاتم بۆ نمونە پانزە خولەک کە ڕامەکرد پانزە خولەک گۆرانی ئینگلیزیش نا گۆرانی کوردی زۆر زۆر خێرام ئەدۆزیەوە گوێم لێ ئەگرت خەیاڵمە ڕۆی بەلایەوە پانزە خولەکەکە بە تەواوەتی یعنی من چاوەڕێم ئەکرد گۆرانیەکە تەواو بێت چاوەڕێم نەئەکرد کاتەکە بڕوا واتە تۆ ئەبێ گوێ لە شتێکی خێرا بگری تاکو هانت بدا زیاتر ڕابکەی ئەگەر زیاتر حەزت لە لە شتی چێژبەخشە ئەتوانی کاتژمێری وەرزشکردن بەکاربێنی یان ئەتوانی ئەو کاتژمێرانە هەیانە لە 50 دۆلارەوە تەنها باندێک ئەیکەیتە دەستت تاکو 500 دۆلار هەیەتی ئەمە وا ئەکات ڕۆژانە سەیری لیانت دڵە بکەی لە مۆبایلەکەتا سەیریەکەی بزانی چۆنە و چۆن بە چۆن ڕات کردووە لە کوێ خێرا بووی لە کوێ خاو بووی تۆ ئەمانە هەمووی چێژبەخشن وا ئەکات بەیانی و دوو بەیانی و هەفتەی داهاتر مونافەسە لەگەڵ خۆتا بکەی زیاتر ڕابکەی. مامۆستا ڕەوەند بەڵێ ئێستا من وا دوانزە خولەکە خەریکم ترپەی دڵم لێرەوە دیارە 168 بەڵێ ئەمەیە کە تۆ دەوێ ئەمە ئەوەیە کە ئێمە 140 مان تێپەڕان بەڵام ئێمە چۆنێکین دوو دەقە خاو دەقەیەک سەریع یاخود با بیگۆڕین لەگەڵ تۆ چونکە من هەستەکەم لیاقەی تۆ بەرزترە لەو range ە باشە ئەتوانین دەقەیەک خاو دەقەیەک سەریعتر باشە بەو شێوەیە بیکەین ئەمە سوودەکانی تەنها لێرەیانی ئەم نیزامی وەرزشکردنە باش ئەمە لە دەرەوەی gym ئەجا هەستی پێەکەی چونکە ئەڵێ بەم نیزامە ئەگەر ڕابکەی بەڕێزت 20 دقە بەم شێوەیە ڕابکەی هەتا 24 سەعات جسمت بەردەوامە بێ لە کالۆری سووتانن کالۆری سووتانن بەڵێ باسی کالۆری سووتانم بۆ بەڵێ خەڵکە وەرزشەکە بەڵێ چەند کالۆری بسووتێنێ باشە؟ ئەمە یەکێکە لە هەڵە گەورەکان کە خەڵک ئیعتیمادی ئەکاتە سەر چونکە ئەو جیهازەی کە تۆ بەڕێزت ئەچیتە سەری پێویستە کۆمەڵێک داتا داغڵ کەی مەسەلەن کێشت باڵات ئەوەی کە ئەیخوێنێتەوە گەر ئەوانە داغڵ نەکردبێ هەڵە دەرەچێ ئەمە یەک دوو وەکو لە بیدایەتی بەرنامەکەشا پێم وتی ئێمە ئیعتیماد ناکەینە سەر کالۆری ئێمە ئیعتیماد دەکەینە سەر هۆرمۆن بە دەرەجەی یەک، ئەو هۆرمۆنانەی کە پێویستە بەرزی کەینەوە، ئەو هۆرمۆنانەی کە ڕووخێنەرن پێویستە دایان بەزێنین، وەکو هۆرمۆنی ئەنسۆلین، وەکو هۆرمۆنی کۆرتیزۆڵ کە پێویستە دایان بەزێنین. جا ئەگەر ئێستا لێرەوە هەبێت، بەڵێ. ترپەی دڵەکەی من ئێستا لەبەرئەوەی کە خاو بوومەوە دابەزیوەتەوە بۆ 141. بەڵێ. ئەمە ئێستا من خولەکێک زیاتریش بە خاوەکە ڕۆشتم. بەڵێ. ئەبێ دووبارە دوو خولەک بە خێرای بڕۆمەوە؟ دوو خولەکێک بە خێرا ئەڕۆین، خولەکێک بە خاو. باشە. ئێمە پانزە بۆ 20 دەقە بەو شێوەیە بەردەوامە بین سەیری کالۆریەکەی ئێرە ناکەین چونکە لەم نیزامەیە ئەڵێ کە چویتە ماڵەوە ئینجا کالۆریە سوتێنیت کە ئیسراحەتت کرد لە خەوا بوویت ئینجا کالۆریە یەک بە سوتێنیت یەکە یەک خێرا یەک خاو؟ یەک ئێمە ئەوە هەڵەبژێرین لەگەڵ تۆیا کە لیاقەت بەرزە بەس بۆ کەسێکی تر باشە. ئەتوانین دەقەیەک سەریع دەقەیەک خاو. ئەوە هەڵبژێرین کە یەکێک بیدایەتی بێ. یەک بە یەک یەک بۆ سەرێ و یەک. یاریزانی تر هەیە باش. کە مستەوایان بەرزترە سی سانیە بە سی سانیە بەس ئەوە ئەوان کۆنترۆڵ ناکرێت لێرە. باش ئەوان واز دەهێنی ئێستا بەڵێ. بۆ نمونە من بەم شێوەیە کە ئەڕۆم بۆ زانیاری بینەران بەڵێ. خێرایی ئامێرەکە حەوتە حەوت کیلۆمەترە لە بەڵێ. سەعاتێکا ئێستا ئاسایی هەناسای من پێ وترێ لە زمانی زانستە پێ وترێ ڕاهێنانی مامناوەند. بەڵێ. ئەوەی کە تۆ تێ یەک بە یەکەکە یەک مامناوەند و یەک قورسە. یەک قورس. چۆن قورسەکەی مامۆستا؟ یەڵا ئێستا خێرایەکەی زیاد دەکەین بۆ ماوەی باشە. خولەکێک. قەیناکەوە باشە. خۆمەوە. ئاساییە بەس لە لە دوای لە خاوەکەیا بی خۆی باشترە بۆی کۆنتڕۆڵی خۆی باش ئەمە دامنایەوە. ئێستا چینە سیانزە ئەمە ئێستا 14 لە 14 خولەکێک لەسەر ئەوە ئەڕۆین خولەکێک بە خاوی باش باشە ئەم خولەکە خێرا بۆچی باشە؟ ئەمە ڕاهێنانە چڕەکەیە کە ئێمە مەبەستمانە مەبەستمانە ڕاهێنانەکەمان درێژ نەخایەنێت چڕیەک ڕاهێنانەکەمان چڕەکەینەوە زەختێکی زیاتر لە بەڕێز دەکەین باشە لە هەمان کاتا بڵێن هۆرمۆناتیشە بەرزەکاتەوە هۆرمۆنی گەشەت بەرزەکاتەوە ئەمە بۆ ئەو باشە کە کێشم بێنێتە خوارە ورگم چووکاتەوە بەڵێ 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 چونکە ئێمە باسی ئەوەمان کرد ئەمە خولەکەکە تەواوە بێ باشە ئێستا دەسەکەینەوە بە ئیسراحەت پشوو وەرەگرین وەکو پێم وتی من زۆر تەرکیز لەسەر بەرزبوونەوەی هۆرمۆنی گەشە ئەکەم باشە لەم ڕاکردنە ئەمە ئەم کارەمان زۆر بە باشی بۆ جێبەجێەکات باشە هەر دوای بەرنامەکە خۆت ملاحەزەی خۆت بکە دیسانەوە سەیرەکەی دانیشتوی لە خۆتەوە هەستێکی خۆشت بۆیە دیسانەوە ئارەقەکەیتەوە وازانی لە ڕاکردنای کەواتە ئەم شێوازە تەمرینەیە کە من زۆر بەدڵمە. ئەگەر بۆ بینەر ئاسانی کەینەوە بەڵێ. ڕاکردنەکە لە کۆتاییەکە ئێستا بەڵێ. بۆ کەسێکە لیاقەی نییە سەرەتایەتی بەڵێ. دوو خولەک زەخت کا و خولەکێ پشوو بە. ئەشتوانێ بیکا بە سێ خولەک باشە. بەپێی تەمەن و ڕەگەز و هەنێک شت ئەتوانێ بیگۆڕێت. بەڵام ئەوەی کە پێی وترێ وەرزش ئەوەیە کە بەم شێوەیە عارەق ئەکەیتەوە. بەڵێ ئەبێ بگەیتەوە مەرحەلەیە هەناسەکانە بگۆڕێت ترپەی دڵت زیاد کا وەکو ئەوەی کە بینیمان. بەڵێ. ئەوانە هەمووی ئەوەمان بۆ دروست ئەکا ئێستا کاتی ئەوەیە جارێکی تر زیای کەینەوە. باشە. باشە ئەچینەوە سەر 14 من ملاحەزەی ئەوەم کرد بەڕێزت چالاکی جەستەیی بەرزە دیارە کە وەرزشەکەی باشە لەبەرەوە ئەوێرم تۆزێک زیای کەم بەس یەکێکی تر ئەگەر نەتوانێت پێویست ناکە ئەو زەختە زۆرە لە خۆی بکات لەوانەیە بۆ کەسێکی تر لە دە لە دوانزە ئاسایی بێ لەوانەیە ئاسایی بێ لەوانەیە بۆ کەسێک هەبێ بیستیش ئاسایی نەبێ بۆی کەم بێ بۆی جا جیاوازیەکان زۆرە. من لەم ڕاکە ڕاک و هیلاک بوونەیە پێویستم بە کەمێک فشاری زیاتر و کەمێکیش پشووە بێ. بەڵێ. هەتا ئەو کاتە تەواوبوونی خولەکەکەمان پشووەین. هەتا ئەو کاتەی من پشووەیەم دەچین بۆ لای بەڕێز سامان سلێمانی کە نوێنەری دەزگای میدیای کوردساتە لە تاران لە پایتەختی ئێران. بزانن سەعات پێنجی بەیانی خەڵک چۆن لە تاران خەریکی وەرزش کردنە. پاش وەگەڕێنەوە خزمەتان بۆی کە بزانین ئەم جۆرە لە هیلاک بوونە ئەتوانین لەسەر پاسکیلیش بەدەست بێنین لەگەڵمان بن. ئایا وەرزشی ڕۆژانە لەسەر تەندروستی و چالاکی جەستە و دەروون کاریگەر دەبێت؟ ئەمە ئەو پرسیارەیە کە لە ناو پارکەکانی شاری تاران کە بوونەتە سەنتەری وەرزشی ڕۆژانەی خەڵکی ئەم شارە بە دوای وەڵامەکەیدا دەگەڕێین. کاریگەریەکی زۆری هەبوو لەسەر من، تا ڕادەیەک هەر بەم وەرزشە بڕێکی زۆر لە کێشم دابەزاندووە، پێشتر کێشم زۆر زۆر بوو، ئەو ڕۆژانەشی کە وەرزشم ناکرد کاریگەری لەسەر کاری ڕۆژانەم هەبوو. کۆلسترۆڵم بەرز بوو، چەوریم بەرز بوو، کێشیشم زیاد بوو، هەر نەمدەتوانی بە پێ بڕۆم. دوای ئەوەی کێشم کەم کردەوە هەموو ڕۆژێک وەرزشم کرد. ئەنجامی هەموو پشکنینەکانیشم باش بوون. من هەموو وزەی خۆم تا شەو لەم یەک دوو سەعاتی وەرزشە وەرم ئەگرت، واتە هیچ ماندوو نیم، هیچ ئازارێکم نییە، نە قاچم ئازاری هەیە، نە دەستیشم ئازاری هەیە. دەوترێت ڕۆژانە لە 400 پارکی گشتی شاری تاران خەڵکی ئەم شارە وەرزش دەکەن و شارەوانی تارانیش بە دابینکردنی کەرەسەی تایبەت و ڕاهێنەر یارمەتی خەڵک دەدات زیاتر ڕوو لە وەرزشی گشتی بکەن و بە کەمترین ئیمکانیات ئەم وەرزشانە جێبەجێ بکرێت. چەوریم زۆر بوو، بەڵام لەو کاتەوەی کە دەستم کرد بە وەرزش، ئیتر شکور هیچ کێشەیەکم نییە. لە سەرەتای ساڵەوە تا کۆتایی ساڵ، بڕوا بکە حەپێکی هەڵامەتم نەخواردووە. ئێستا ئەگەر لێرە سەرنج بدەن، لەگەڵ یەکە بە یەکەی ئەمانە قسە بکەن، زۆریان کێشەی نەخۆشی شەکرەیان هەبووە، کە ئیتر ئێستا نەیانماوە. زۆریشیان کێشەی هەناسەیانیان هەبووە، کە ئەوەشیان چارەسەر کردووە. ئەوان بە درێژایی ساڵەکەیان بۆ وەرزشکردن و زۆر حەزیان لە وەرزشە. هەروەها کە لە خەڵکی وەرزشوانی تاران بیستمان باری تەندروستیان بە وەرزشکردنی ڕۆژانە گۆڕانی بەسەردا هاتووە. هەر لەم پێوەندییەدا دوکتور عەبدوڵڵای زەندی پسپۆڕی نەشتەرگەری دڵ و لاپاراسکۆپی و نەشتەرگەری قەڵەوی بەم شێوەیە باس لە گرنگی وەرزش دەکات. وەرزش کردن مەوجوبە بێت کە ئێمە چەندین فاکتۆر لە بەدەنمانا عەوەز ئەبێ، ئەوەڵین فاکتۆر فاکتۆرێکە بە ناو فاکتۆری ئیمەنی، ئیمەنی وەختێ ئەچێتە سەرۆ هەروا کە گشتمان ئەزانین سلولەهای شێرپەنجە لە هەموو سنینێکە دوای دە ساڵگی یەواژۆش دەست پێکەن کە پەرە بسێنن وەلێ ئەوە سیستمی ئیمەنی یا سیستمی موحافزەتی بەدەنمانە کە بە ناو سلولایکێ بە ناو سلولای کوشەندە یا killer cell ئەو سلولانە ئەو سلولانە کە ئەزانن خەریکن لە مەسیری تەبیعی خارج بن لە ڕێگەی ڕاست خارج بن ئەیانگرن و لە بەینیان ئەبەن هەتا ئەو ئیمەنیە لە سەرترەوە بێت ئیحتمالی ئەوە کە ئێمە شێرپەنجە بگرین کەمترە بێ ئەوەڵین فاکتۆر وەرزش ڕیازە ئیمەنیە باتە سەرەوە خۆی مەوجوبە بێ کە ئەوە لە واقع ئێمە شێرپەنجە کەمتر بگرین. سامان سلێمانی، کوردسات نیوز، تاران. هەنێک کەس هەیە کە ئەڵێن من ناوێرم پاسکیل کردن بەرەوەی ئەژنۆم ئێشێ پشتم ئێشێ. پێش ئەوەی بێنە ئەم بەشە تۆ باست لەوە کرد ئەوانەی کە بە خۆمت وت وتت ئەوانەی کە ناتوان ڕابکەن ئەتوان پاسکیل بکەن بە تایبەتی ئەوانەی کە کێشەی ئەژنۆ و پشتیان هەیە ئەمە خەڵک ئەڵێ چۆن ئەم شتە ئاوا هەیە؟ لەبەرئەوەی پەستان ناکەوێتە سەر جومگەکانت. و بچیتە لای هەچ پزیشکێکیش ئەگەر ئازاری پشت و ئەژنۆت هەبێ ڕاکردنی سەر treadmill ت لێ مەنعەکات نایەڵێ بیکەیت. ئەی بەدیلی ئەوە چیە؟ ئەتوانین بە پاسکیل هەمان ئەو تەمرینەی کە لەوێ کردمان ئەتوانین لێرە بیکەین و هەمان کاریگەریشی هەبێت. باش جا گەر دەست پێ بکەین ئێستا مەسەلەن دەست بۆ پێ نموونە کەین کۆنترۆڵ کردنی ئەمە ئاسانتریشە چونکە باشە. ئەمە بە دەست خۆتە کە بیوەستێنیت وەکو جیهازەکە نیە خاوی کەیتەوە یا سەریعی کەی. ئەها. ئێمە بەم شێوەیە دەست پێ ئەکەین بۆ تۆ کە بڵێین لیاقەت لە ئاستێکی بەرزایە ئەتوانین 20 سانیە خێرا بکەین دەقە و نیوێک هێواشی کەینەوە. بۆ خەڵکێک کە لیاقەی نەبێ بۆ سفر. خەڵکێک کە لیاقەی نییە ئەتوانێت مەسەلەن یا سورعەتەکە زۆر بە خێرایی نەیکات باشە. یاخود دەقەیەک بیکا زۆر بە خێرایی نا دوو دەقە بە خاوی هەر وەکو ڕاکردنەکەی کە کردمان. بۆ نمونە ڕاکردن بۆ هەموو شتێک باشە. بەڵێ. ئەی پاسکیل بۆ ئەژنۆ باشە بۆ پشت باشە بۆ ئەمە چیتر هەمان باشە؟ کاریگەری هەیە لەسەر لاوازبوون یان بڵێن کەمکردنەوەی چەوری جەستە و لە هەمان کاتا ماسولکەکانی قاچ زۆر زیاتر بەکارێت و پەستانیش ناکەوێتە سەر ماسولکەی پشت عەزێتێ نایەت باشە هەمان کاریگەری هەیە. ئەکرێ ئەمە ورگیش بچوک کاتەوە؟ بەڵێ بەڵێ چونکە ئێمە ئەتوانین نەبزی دڵمان بەرز کەینەوە هەناسە پڕکێمان دروست کەینەوە کە ئەمانەمان کرد ئەوە هەمووی نیشانەیە بۆچی بۆی کە چەوری جەستە کەمەکەینەوە بە چەوری ورگیشەوە. باشە ئەمە چ position ێک باشە بۆ نەسم نەتوانم وا پاسکیل بکەم بەڵێ ئەشتوانم ئاوا هەڵسمە سەر پێ بەم شێوەیە بەڵێ ئەشتوانم بەم شێوەیە کامیان باشترینە؟ لە دانیشتنە بڵێن کە خاویت ئەو مەرحەلەی کە ئێمە بە خاوی ئەڕۆین دانیشیت باشە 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 مەرحەلەیەکمان هەیە کە ئێمە سەریعیەکەین لەو حاڵەتەیا ئەتوانی هەستیتە سەر پێ بەس ئەوە بۆ کێ؟ بۆ یەکێک کە موماریس بێ کە وەرزشی کردبێ پاسکیلی کردبێ ئەگەر یەکێک ئەوەی نەکردبێ زۆر قورسە بێ بۆی. باشە هەر کامێکیان بکەین ئێمە زۆر گرنگە کە ترپەی دڵمان بەرز بکەینەوە وانیە؟ گرنگترین شت ئەوەیە ترپەی دڵ بەرز بێتەوە بگەینە مەرحەلەی هەناسە بڕکێ. باش ئێستا کە من هەڵساومەتە سەر پێ بەڵێ. بەم شێوەیە بەڵێ. چەنێک تر ئەتوانم ئاواهی بکەم بۆی کە ترپەی دڵم بەرز بێتەوە؟ ناڵێم لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێت بەس ئەگەر ئێستا هەستی پێ بکەی ماسولکەکانی قاچت زیاتر هەست بە هیلاک بوونەکە. باشە وایە ئەوەی کە سەیرە من ئەمانەم ئێشێ ڕان ئێشێ. ڕانت ئێشێ لەبەرئەوەی ئەمە پێویستی بە هێز و پەستانێکی زیاترە ماسولکەکانی قاچیش کە بەکارئێنی. باشە ئەی چۆن ئەگەر من تێکەڵاوی بکەم بۆ نموونە خولەکێک بەم شێوەیە بەڵێ و خولەکی داهاتوو دانیشم بەم شێوەیە. ئەتوانیت ئەتوانیت ئەوەش کاریگەریی باشی هەبێ بەس ئەوەی کە من زۆر زۆر تەئکیدی لەسەر ئەکەمەوە باش. کە بە شێوازی HIIT بیکەین. شێوازەکە فەترەیەک. چۆنە؟ کەسێکە هیچ وەرزشی نەکردووە هیچ زمان نازانێ بەڵێ. بێوێ لە مامۆستا ڕەوەندی حەمە بچکۆلەوە بزانە HIIT چییە؟ HIIT یانی چی؟ یانی ماوەیەک تەمرینەکە بە چڕییەکی بەرز بە سەریعی بیکەین وەک لە پاسکیلەکەیا ماوەیەک زۆر بە خاوی. باشە. ئەمە تەمرینەکە totally تەمرینەکەمان چی لێکرد چڕمان کردەوە نایەڵین تەمرینەکە درێژ بخایەنێت کاریگەرەکەی زۆر زۆر زیاترە بێ لە تەمرینێکی درێژخایەن کە سەعاتێک خەریک بی بە خاوی. باشە ئەو سەعاتێک کە بە خاوی خەریکی بۆ نمونە ئێستا ئەمە هەر بۆ زانیاریتان من ئەوی کە جار بە جار دەستکاری خوارەوەکەم قورسی پایدەرەکە دەستکاریەکەم جارەکان دەستکاریەکەم کە ئێستا بۆی پاسکیلەکەشەوە هەناسە دەستی کرد بە سواری. باشە ئەوەی کە کەسەکە بەم شێوە لەوانەیە کاتژمێرێکیش خەریک بێ بەم خاویە بەڵێ سوودی لێ وەرنەگرێ. ناکرێ بڵێین سوودی لێ وەرناگرێ ئەو بەس سوودی لێ سوودەکەی وەرناگرێ کە کەمترە بێ. ئێمە ئەمانەوێ. باشە بەڵێ. ئێمە وەکو پزیشکان هەمیشە کۆمەڵێک شتمان هەیە پێڵین هەڵە باوەکان. بەڵێ. لە کاتی سەردانی پزیشکا یا لە بەکارهێنانی دەرمان. بەڵێ. کۆمەڵێ هەڵەی باویش هەیە وەکو لە وەرزشا. بەڵێ. هەندێک لەوانە مامۆ باس بکەی. هەنێک هەڵەی باو هەیە. ئێمە بیدایەتی بەرنامەکە گەر باسی ئەوە بکەی باسی هۆرمۆنمان کرد. بەڵێ. یەکێک لە گرفتەکانی ئێستا کە خەڵک پێوەیە ناڵێنێت نەخەوتنی شەوانە. هۆرمۆنی گەشە لە خەوت کە ئەخەویت لە سەعات دە بۆ دووی شەو ئەو کاتە دەسەکا بە چالاکی. ئێمە زۆربەی زۆری خەڵکەکان ئەوەی کە من مولاحەزەیەکەم لەو کاتەیا ناخەون. یەتەوە ئەڵێ من ڕۆژی نۆ سەعات خەوتووم بەڵام نۆ سەعاتەکەی خستۆتە ڕۆژ. ئەمە جێی ئەو خەوە ناگرێتەوە کە لە سەعات دە بۆ دووی شەو خەوتووە. ئەمە یەکێکە لە هەڵە باوەکان. یەکێک لە هەڵە باوەکان ئێمە بە حوکمی ئەوەی کە ڕاهێنەرین لە هۆڵەکانا یەکێک خۆی ئەکا بە ژوورا یەکەم ڕۆژێتی ئەڵێ ئەمەم بۆ دابەزێنە دەست ئەخاتە سەرەوە. تۆ بە تەنها ناتوانی ئیش لەمەیا بکەی. جاری وایە کەسەکە زۆر بڵێین کێشیشی زیاد نییە، چەوری زۆر نییە، بەڵام چی ئەکا لە ڕۆیشتنیا ورگ دەرەپەڕێنێ. ئەم عەزەڵەی شل ئەکات کەسەکە قەڵەو دەرەکەوێ یا بڵێی وەک وا دەرەکەوێ کە کێشی زیایە. ئەمە یەکێکە لە هەڵەکانی تر. گرفتێکی ترمان دێتە ڕێمان کە ئەویش کەمی ڤیتامین دیە. کەمی ڤیتامین دی تۆ خواستت لەسەر هەر شتێک هەبێ بتەوێ کێش سەرخەی یاخود کێش دابەزێنی کە ئەو ڤیتامینە لە جیسمتا کەم بوو گرفتت بۆ دروست ئەکا وەکو پزیشکەکان باسی ئەکەن ئەڵێن زیاتر لە 200 گرفتی جیاواز بە دوای خۆیا هێنێت ئنجا ئەگەر تۆ عیلاجی ئەوە نەکەیت بە خواستەکەی خۆت ناگەیت. زۆر باشە تا ئێرە ئەمانە زۆر باش بوو. بەڵێ. کەواتە خەوی باش. بەڵێ. خواردنی تەندروست کە لە ئەڵقەی پێشوو باسمان کرد. بەڵێ. ڤیتامین دی و بەرخۆرچوونەوە لە ئەڵقەی داهاتووە باسی ئەکەین. بەڵێ. بەپێی ئەوەی کە ئێمە لە وەرزی ڕابردووی چارەشا باسمان کرد لە بەرنامەی بێخەوییە، باشترین کاتی خەو لە نێوانی دەی شەو تا چواری بەیانییە. بەڵێ. هەمان قسە بۆ وەرزشکردنیش ڕاستە؟ تەبعەن تەبعەن ڕاستە، چونکە لەو کاتەیا هۆرمۆنی گەشە تەفعیل ئەبێ، کەوێتە ئیش، وەکو باسم کرد دووبارەی ئەکەمەوە، هۆرمۆنی گەشە لەگەڵ ڕێژەی چەوری جەستە پێچەوانەن، یانی پەیوەندییەکی پێچەوانەیان هەیە، هەتا هۆرمۆنی گەشە بەرز بێتەوە چەوری لە جەستەیا کەمەبێتەوە. زۆر باشە ئێمە ئەگەر کەسێک نەیتوانی ڕابکا باشە نەشیتوانی پاسکیل کا نەشیتوانی بە پێ بڕوا خۆ هەر پێویستی بە جوڵە ئەبێ بەڵێ چی بکا؟ ئەگەر کەسێک ئەمانی بۆ نەکرا بەهۆی ئازاری پشت و ئەژنۆ و ئەوانەیەوە ئەتوانێت مەلە هەڵبژێرێت کە بە هەمان ئەو شێوازەی ئێمە کردمان بە ڕۆشتن بێ بە ڕاکردن بێ لە ناو ئاوەکە یاخود مەلەی ئاسایی بێت هەمان کاریگەری ئەوە بێت کە باسمان کرد. جا مەلە چییە و چۆن ئەکرێ و خەڵکێک کە مەلایان کردووە و بۆ خۆپاراستن لە شێرپەنجە و بۆ ڕێگەگرتن لە گەڕانەوەی شێرپەنجە و هەموو ئەم باسانە دوو بەڕێزمان هەیە کە دوو میوانی زۆر تایبەتن وەک هەموو میوانەکانی تری ئەم ئەڵقەی کە تایبەت بوون یەکێکیان خاتوو ڕازاوە کە سەرۆکی یەکێتی مەلەوانی کوردستانە ئەو خانمە خۆی شێرپەنجەی مەمکی هەبووە و نە لە مەلە وەستاوە نە لە کار وەستاوە و ژیانیش بەردەوام بووە ئێستە بیبینن خۆی بۆتان باس ئەکا ئەو چۆن ژیانی لەگەڵ شێرپەنجە و لەگەڵ مەلەکردنا ئەبات و هەروەها بەڕێز گۆران کەمال کە ڕاهێنەری مەلەوانیە ئەویش باس لە تەکنیکی ڕاستی مەلەکردن ئەکا پاشەوە گەڕێمەوە لاتان بۆ کۆتاییهێنان بەم ئەڵقەیەی چارە لەگەڵمان بن سوپاس مامۆستا. قوربانم زۆر سوپاس بۆ تۆش. لەبەری وەرزشی مەلەوانی یەکێکە لەو وەرزشانەی کە لە سەتا هەشتای ماسولکەکانی لەش تیا ئەجوڵێت ئەگەر یەکێک بیەوێ بۆ نمونە وەزنی دابەزێنێ پێویستە ڕووبکاتەوە شوێن مەلەوانگەکان ئەگەر یەکێک کە گرفتی جومگەکانی هەبێت، ئەژنۆ، فەقەرات، هەر شوێنێک هەر جومگەیە لە جومگەکانی لەشی هەبێ، وەرزشی مەلەوانی باشترین ئامۆژگارییە کە خەڵک یانی ڕووی تێبکا و دەست پێ بکات. تۆ ڕۆژانە کالۆری ئەخۆیت، کالۆریت هەیە لە جسما، ئەو کالۆریە چۆن سەرف کەیت؟ ئەبێ ئەم کالۆریە بسووتێندرێت. بە چ شێوەیەک ئەیسووتێنیت؟ بە وەرزش. تاکە ڕێگا کە تۆ کالۆریەکەت بیێنی بسووتێنیت وەرزشە. کە تۆ کالۆریت سووتاند، ئیتر بەبێ بەبێ جیاوازی ساغێک یان ناساغێک پێویستی بەمە هەیە کە تۆ کالۆریەکە و بسوتێنیت واتە وەرزش بکەیت چۆن ئەم کالۆریە ئەسوتێنیت مرۆڤ پێویستی بەوە هەیە لە ڕۆژێکا بەلای کەمەوانێ 20 دەقەی یەکەم نابێ بە هیچ جۆرێک حساب بکرێت چونکە تۆ لەشت گەرمەکەی جارێ دەست نەکرێەوە بە سوتانی کالۆریەکان لە دوای 20 دەقەی یەکەم لەش دەست دەکا بە سوتانی کالۆری کەواتە تۆ لە ڕۆژێکا ئەبێ سەعات بۆ سەعات و نیوێ بۆ خۆت دانێی کە وەرزش بکەیت بەڵام منیش تەبعەن هەر وەکو هەموو مرۆڤێک مرۆڤیش هەموو کاتێک ئیمکانی هەیە کە نەخۆش کەوێت وەکو هەموو مرۆڤێک تووشی نەخۆشی سەرەتان بووم لەو کاتەیە لە 2006 لە 2006 تووشی نەخۆشی سەرەتان بووم بەڵام ئەوەی ڕاستی بێ یانی زۆر کەسیش پێی سەیرە من مەوزوعەکەم زۆر بەین نەگرت بە قورسی نەمگرت تۆزێ لە هەندێک خواردن دوورکەوتمەوانێ کێشی خۆمم بە تەواوەتی دابەزان بەڵام وەکو وەرزش هەتاکو فەترەی کیمیاییەکە وەکو دەوام کردن دەوامم نەکرد بەڵام دوای ئەوە مباشرەتەن بە هەموو فەترەی کیمیاکە من شەش مانم پێ چوو دوای شەش مانەکە من دەستم کردەوە بە دەوامی خۆم و بە وەرزشی خۆم و زۆر نۆرماڵ بوو یعنی هیچ تەسیراتێکی لەسەر من دانەنا عیلاجەکەشم کرد و دوای ئەوە طبعا مەرحەلەی هین هاتە دوا ئەوە عملیات دوای عملیات زەڕە تیشکیان بۆ کردم ئیتر دوای تیشکەکە حەبیان بۆ نووسیم بەڵام ئەمانە هەمووی بە نۆرماڵی وەرم گرت هیچ یانی هینێک نەبوو لەسەر من. هاوڵاتیەک ئەتوانێ ئەگەر بێت مەلە بکا لە مەلەوانگەکانا زیاتر مەلەیەکی ئیسراحەت بێت سنگە مەلەیە بەس سنگە مەلەکە ئەبێ بۆ نمونە زۆر بڕوا. بەلایەنی کەمەوە شەسەد حەوسەد مەتر یان بۆ نمونە دەقە راگرێ نیو سەعات بۆ چارەکێ یان بۆ سەعاتێ بتوانێ سنگە مەلەیە بکا بەردەوام مەلەی سەربەستیش هەیە عەینە شت ئەویش بەقوەتە بەس مەلەی بڵێین پەروانە مەلە لە هەمووی بەقوەترە بەس تۆ ئەگەر ئەو کەسانەی هاوڵاتیەکی ئاسایی یەتە ناو مەلەوانگەکانەوە هەر شێوەیە مەلەیە ئەزانێ خۆی خۆی تۆ پرۆفشناڵەکە فەرقیە لەگەڵ ئەمی ترا ئاسایی لە چەم و ڕوبارەکان ئاگرێ بیکات بەس نەوەستێ یەعنی من مەبەستم لەوەیە کە نەوەستێ کە وەستا ئیسفادەی لێ ناکا بۆ نمونە لە چارەکێک لە دە دەقە کەمتر نەکات وردە وردە سەری خات ئەبێ بە سەعاتێ ئەمەش ئەکەوێتەوە سەر بەردەوامی ئەو هاوڵاتیە تۆ ناتوانی ئیمڕۆ بێی مەلە کەیت و دوای مانگێ تر بێیتەوە بڵێ کێشم دابەزیوە بۆ دانابەزێ ئەبی ئەگەر بەردەوام بی بەردەوام بی لەوەی ئیستا ئێمە هاتۆتە مەلەوانگەوە بۆ نمونە دوو مانگ سێ مانگ لەسەر یەک بەردەوام بووە ڕۆژ نا ڕۆژێک هاتووە کاتەکەی بۆ تەرخان کردوە تۆ ئەبێ کاتی بۆ تەرخان کەی چۆن بەرنامەیەکت هەیە لە دەرەوە تەرخانەکەی کاتەکە زۆر زەرورە بۆ جسم و بۆ لەشی خۆشت پێویستە کات تۆ بەرنامەیەکە هەبێ لە هەفتەیەکا بۆ نمونە چوار جار کاتت هەبێ دوو سەعات ئەگەر لە شەوا بێ ئەگەر لە ڕۆژا بێ خۆی مەفروزە بەیانیان بێ بەس مەلەوانگەکان بە عام بەیانیان نییە لە کوردستانا ئەتوانێ دوای نیوەڕوان بێ بۆ نمونە لە دوای یەکەوە بێ یان لە دوای دەوامەوە بێ بۆ نمونە یان لە شەوا بێت بەس کە هاو نەوەسێت ئەگەر لە ئاوەکا بە پێ ڕۆشتبێت توانای مەلەی کردنیشی نەبێ چەنەها تەمارین هەیە لە یەک مەترێکا تۆ ئەتوانی بیکەی چونکە ئەوەی لە دەرەوەی کەی لە ناو ئاوا قورسترە پەستانی زۆرترە ئەگەر ئەمانە بکات لەوانەیە بڵێم کێشێکی باش دائەبەزێنێ ئیتر دووریش ئەکەوێتەوە لە حەب لە رێجیم کردن لە ئەوەی کە عەمەلیات کە. ئەم دوو ئەڵقەی چارە کە تایبەت بوو بە دابەزاندنی کێش و شێرپەنجە گرنگی خۆی هەیە لەبەرئەوەی کە قەڵەوی مرۆڤ پەیوەندیدارە بە سیانزە جۆری شێرپەنجەوە. لە ئەڵقەی پێشوە بۆمان باس کردن کە چۆن لە ڕێگەی خواردنەوە دەکرێت کێشتان کەم بکەنەوە و ئەم ئەڵقەیەش باسی وەرزش و کەمکردنەوەی کێشمان بۆ کردن. لەبەرئەوەی ئەم دوانە دوو ڕوویدراوێکن و بەبێ یەکتری سوودیان نابێ. بەڵێ ئەکرێ بەبێ وەرزشکردن کێش بێنیتە خوارەوە بەڵام ئەو سوودەی نابێ کە لەگەڵ وەرزشکردنا کە کێشت دێتە خوارەوە لەبەرئەوەی کە وەرزشکردن لە جگە لەوەی کە کۆنترۆڵی خواردن و دابەزاندنی کێش مرۆڤ لە سیانزە جۆری شێرپەنجە ئەپارێزێ، ئەگەری گەڕانەوەی شێرپەنجەکان زیاد دەکا. هەر بۆ نموونە 30% ئەگەری ئەو بەڕێزانەی کە پیاون و شێرپەنجەی پرۆستاتیان هەیە ئەگەری مردنیان بە ڕێژەی 30% کەم دەبێتەوە بە بەهۆی شێرپەنجەی پرۆستاتەوە. ئەو خانمانەی کە شێرپەنجەی مەمکیان هەیە 40% ئەگەری گەڕانەوەی شێرپەنجەی مەمکەکە و ئەگەری مردن بە شێرپەنجەی مەمک کەم دەبێتەوە. و ئەو بەڕێزانەی کە شێرپەنجەی کۆم و کۆڵۆنیان هەیە کە ئەم دوانە لە ناوان پیاو و ژنیشا هاوبەشە ئەم نەخۆشیە هەردووکیان هەیانە دەکرێت 50% ئەگەری دووبارە گەڕانەوەی شێرپەنجەی کۆم و کۆڵۆن تەنها بەهۆی وەرزشکردنەوە کەم ببێتەوە لەگەڵ کۆنترۆڵکردنی خواردنە جا لە وەرزشکردنا ئەمەی کە لە پشتی منەوەیە بریتیە لە وەرزشەکانی بەرزکردنەوەی قورسایی و فشار خستنە سەر ماسولکەکان کە لە هەفتەیەکا دوو ڕۆژمان لەمە پێویستە بێ لەم جۆرە وەرزشانە و سێ ڕۆژیشمان لە وەرزشەکانی ئەوەی کە وەرشە هەوایەکانیان پێ وترێ کە ترپەی دڵ زۆر بەرز دەکەنەوە وەک بە پێ ڕۆشتنی خێرا و ڕاکردن وە بەتایبەتی ڕاکردن کە باشترین جۆری وەرزشە بۆ کەمکردنەوەی کێش و خۆپاراستن لە جۆری دووەمی شەکرە، بەرزەفشاری خوێن و جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ. ئەو بەڕێزانەی کە ناتوانن ڕابکەن دەتوان بە پێ ڕۆشتنی خێرا بکەن و پاسکیلیش بە هەمان شێوە بەڵام لە پاسکیل و ڕاکردنا ئاگاتان لەوە بێت کە لەسەر شەقامە گشتەکان ڕامەکەن و سەلامەتی خۆتان لە سەروو هەموو شتێکەوەیە بەڵام دەتوانن ناو شاخەکان بەکاربێنن بەتایبەتی لە شاری سلێمانیا شاخی کیوک و گۆیژەمان هەیە لە شاری هەولێر پارکی سامی عەبدولڕەحمانمان هەیە و پارکەکانی تریش لە شاری سلێمانی و هەموو شارو شارۆچکەکانی ترا هەن و پاسکیل کردن دەتوان جار لەناو شوێنە داخراوەکان و پارکە گەورەکانا بکەن. لە داهاتووا زیاتر باسی پاسکیلیش دەکەین. بە نیسبەتی مەلەکردنەوە، ئەگەر ئەتانەوێت مەلەیەکی باش بکەن ئەوەیە کە نیو سەعات تا سەعاتێک بە بێ وەستان مەلە بکەن لە ناو مەلەوانگەکان یان لە ناو چەمەکانە، بەڵام بەڕێزانی کە مەلە باش نازانن مەچنە چەمەکان. جا یەکێکی تر لەو شتە گرنگانەی کە پێویستە بۆ کەمکردنەوەی کێش و لەشێکی ساغ بریتیە لە ڤیتامین دی و باشترین سەرچاوەی ڤیتامین دی بریتیە لە تیشکی خۆر. بەڵام کەی بچینە بەر هەتاو، چۆن بچینە بەر هەتاو؟ وە چۆن هاوسەنگی بپارێزن لە بەینی وەرگرتنی ڤیتامین دی و شێرپەنجەی پێستە، ئەڵقەی داهاتووی بەرنامەی چارەیە. تا یەکشەممەی داهاتوو ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی ئیداری و هونەری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. هیوادارم هەرگیز پێویستان بە دکتۆر و خەستەخانە و دەرمان نەبێ. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.